سڵاو خۆشەویستان، ئەم ڤیدیۆ وتارە یاخود ئەو ڤیدیۆیە ڕاپۆرتیە شیکردنەوەیەکی تەواوە لە بۆ چیڕۆکی سەرەکی یاری God of War Ragnarok لە سەرەتا تا کۆتا دیمەن و دیمەنەکانی کۆتا کۆتایی باس دەکەم و شیکردنەوەی لە بۆ دەکەم. بێگومان ناتوانم باسی هەموو وردەکاریەک بکەم ئەگەر نەدەبی 3 سەعات لێرە دانیشین، بەڵام هەوڵدەدەم لەو ڤیدیۆیە چیڕۆکە سەرەکیەکە شیکەمەوە. هەندێک چیڕۆکی لاوەکیش هەیە، هەندێک شتی دیکەش هەیە کە لەو ڤیدیۆیە ناتوانم باسی بکەم، لە ڤیدیۆکانی دیکە باس دەکەم. واتە ئەو ڤیدیۆیە تەواو spoil ە بۆ کەسانێک کە یاریەکەیان نەکردووە، نەبینیوە، ئاگاداری spoil بن، و ئەو کەسانێک کە یاریەکەشیان نەدیتیە و هەر حەز دەکەن بینەر بن سوودی لێوەربگرن و بەخێر بێن. بۆ ئەو کەسانەشی کە یاریەکەیان تەواو کردووە، پێم وایە ئەوە چیڕۆکە دووبارە گوێبیست دەبنەوە و هەوڵ دەدەم زۆر بە جوانی بە شیکردنەوەیەکی جوان. تەنانەت ئەم ڤیدیۆ وتارە لە 2376 وشە پێکهاتووە، واتە 2376 وشەم نووسیە لەسەر یاری God of War Ragnarok ی. سوودی لێ وەربگرن، هیوادارم چێژی لێ وەربگرن و هەوڵدەم بە headphone یش بە ئارامی لە شوێنێکی ئارام بە تەواوەتی سەیری بکەن. بۆ دەستکەوتنی ئەو یاریەش سەردانی دانیار ستۆر بکەن لە تەلەگرام بە نرخێکی هەرزانتر لە نرخی شەریکە، بە فەرمی بەبێ ئەوەی هاک بکرێی یان ban بکرێی. لینکی تەلەگرامەکەیان لە description، لە comment دووبارە دەکەمەوە. دوای 3 ساڵ لە ڕووداوەکانی ڕاگنەڕۆک، کرەیتۆس و ئەیتریەس خەریکی خۆحەشاردانن لە زستانە سەختەکەی فیمبڵوینتەر. ئەیتریەس بە دزی باوکیەوە خەریکی گەشتی تایبەتە بۆ شوێنە جیاوازەکان بۆ ئەوەی ڕۆڵی لۆکی لە قیامەتەکەی ڕاگنەڕۆک بدۆزێتەوە. فرەیە هێشتا وازی لە تۆڵەسەندنەوە نەهێناوە، لە هەمان کاتیشدا کرەیتۆس نایەوێ فرەیە بکوژێ چونکە دوژمنی خۆی و کوڕەکەی نییە. ڕۆژێک بەرەبەیانێک خودای هەورە تریشقە Almighty ثۆر بەردەرگای ماڵی کرەیتۆس دەگرێ. ثۆر دەڵێ ئایا تۆ کەسێکی هێمن و مەعقولی؟ کرەیتۆس پێشوازێکی ناچاریانە لە ثۆر دەکا. ثۆر بە مەبەستی تۆڵەی کوشتنی دوو کوڕەکەی خۆی هاتۆتە سەر ماڵی کرەیتۆس، بەڵام زۆری پێناچێ ئۆدنی Allfather، باوکی خوداکانی نۆرس، لە دەرگای ماڵەکەی کرەیتۆس دەدا. ئەیتریەس بە فەرمانی کرەیتۆس دەرگاکە دەکاتەوە. ئۆدن هاتووە ئاگربەستێک لەگەڵ کرەیتۆس بکا. بە کرەیتۆس و ئەیتریەس دەڵێ واز لە تیەر بێنن، بەدوای مەگەڕێن، واز لە ڕاگنەڕۆک بێنن. بە ئاماژەیەک بە ئەیتریەس دەڵێ کەوا ئەو وەڵامانەی بەدوای دەگەڕێیت لای منە. بەڵام بێگومان کرەیتۆس بەو ڕێکەوتنە دەڵێ نەخێر. هەرچەندە کرەیتۆس بەو ڕێککەوتنە ڕازی نابێ، بەڵام ئۆدن لای خۆی هەر ڕێز لەو ڕێککەوتنە دەگرێ و هێرش ناکاتە سەر میدگارد و کرەیتۆس و ئەیتریەس. بەڵام ثۆر هێشتا کاری ماوە. لە شەڕێکی گەورەدا ثۆر هەموو هەوڵێک دەدا توڕەییەکەی کرەیتۆس ببینێ، خودای جەنگەکە ببینێ کە پێی ناسراوە، ئەو کەسەی چیای ئۆڵۆمپسی ڕووخاند و گەورە خودایەکی وەکو زیوسی لەناو بردووە، لە هەموو گەردوونی گەورە دەنگی داوەتەوە، ناسناوی خوداکوژی بە کرەیتۆس داوە. تەنانەت ثۆر کرەیتۆس لە زەوی دەدا و بە قوربانی کوشتنی دەکا، بەڵام بە چەکوشە بەناوبانگەکەی میاڵمیری خۆی هەڵیدەستێنتەوە. ثۆر هەر ناتوانێ کرەیتۆس تووڕە بکا، بەڵام کە ناوی ئەیتریەس دێنێ، کرەیتۆس دەبێتە God of War، بە بۆکسێک ددانێکی ثۆر دەردێنێ. وا لە ثۆر دەکا هەست بە تواناکانی کرەیتۆس بکا، چونکە کرەیتۆس تاکە کەسە توانیبێتی خودایەکی ئەیسیەر لە خانەوادەی ئۆدنسن بکوژێ کە باڵدورە. بەهۆی تواناکانی ئۆدن و جادوەکەی دایکی، باڵدور بە نەمر دادەنرا، بەڵام کرەیتۆس هەمووانی ترساند و شۆک کرد بە کوشتنی. کرەیتۆس و ئەیتریەس کوڕەکانی ثۆریان کوشت، ئەوەش ثۆری زۆر ناڕەحەت کردووە. هەرچەندە ثۆر ناتوانێت شەڕێکی ڕاستەقینە لەگەڵ کرەیتۆس بکا، چونکە فەرمانی ئۆدنی لا نییە، بۆیەش ناچارە واز بێنێ و بگەڕێتەوە بۆ ئازگارد. لە دواوە بەبێ ئاگاداری کرەیتۆس، ئەیتریەس قسەی لەگەڵ ئۆدن کردووە. ئۆدن بانگهێشتی ئازگاردی کردووە بۆ ئەوەی وەڵامەکانی دەست کەوێ. و ئەیتریەسی خستە سەر ئەو ڕێگای بەدوای تیەر بگەڕێ. ئەیتریەس داوا لە کرەیتۆس دەکا بچنە سڤارتڵفایم بۆ دۆزینەوەی تیەر، God of War ی Norse mythology. بۆ ئەو کارەش پێویستیان بە دەرگای گەشتە لە نێوان مەملەکەتەکان کە ئۆدن دایخستووە. بەڵام دوو قەزەمەکە سێندری برۆک ڕێگایەکی دیکەیان هەیە لە ڕێگەی ماڵەکەی خۆیان لەسەر دارە گەورەکەی realm ەکان کە سەرجەم مەملەکەتەکانی هەڵگرتووە دەرگایەکیان بۆ دەکەنەوە. ئەیتریەس و کرەیتۆس دەچنە مەملەکەتی سڤارتڵفایم بۆ دۆزینەوەی تیەر. دوای گەشتێکی دوور و درێژ تیەر God of War ی نۆرس دەدۆزنەوە، لە ژێر زەمینێک بەند کراوە. تیەر ڕزگار دەکەن، بەڵام تیەر ئەو خودایە نییە کە باس دەکرێ، شەڕی ناوێ، دەڵێ وازم لە ڕابردووم هێناوە، کەسێکی ئاساییمە و لە جەنگ دوور کەوتوومەتەوە. هەموویان بەیەکەوە دەگەڕێنەوە ماڵی قەزەمەکان. لەوێ ئەیتریەس بە دزی باوکیەوە لەگەڵ سیندری گەشت بۆ میدگار دەکا تا هەندێ وەڵام بدۆزێتەوە لەسەر ئەوەی چۆن دەتوانێ گەشت بۆ ئازگارد بکا. لەوێ لەگەڵ سیندری قسە لەگەڵ یۆرمەگاندەر دەکەن، مارە گەورەکە. یۆرمەگاندەر تەنیا یەک وشە بە ئەیتریەس دەدا، ئەویش Ironwood ە، کە ئەیتریەس نازانێ چییە و کوێیە. لەوێ چاوی بە فریا دەکەوێ، هەوڵ دەدا پێی بڵێ ئەوان دوژمنی یەکتر نین، بەڵکو ئۆدن دوژمنی هەمووانە و فریا خەریکە قەناعەت دەکا. لە لایەکی دیکەوە کرەیتۆس بۆ چەند جارێک لە خەودا گەشتێکی ڕۆحی دەکا بۆ ڕابردوو، چاوی بە هاوژینەکەی خۆی دەکەوێتەوە کە فەیە، بۆ چەند جارێک شێوەی فەی دەبینین، ئافرەتێکی بەهێز، بەتوانا، زیرەک، تاکە کەسە لە مێژووی نۆرس ڕووبەڕووی ثۆر بووەتەوە و نەمردووە. فەی بە کرەیتۆس دەڵێ پێویستە باشتر بی، ببیتە باوکێکی نموونەیی، ئاگەداری ئەیتریەس بی، بە زیندوویی بیهێڵیتەوە. ببە بە کەسێکی بنیادنەری چاکە نەک ڕووخێنەری خراپە. ئەو قسانە کاریگەرێکی زۆر لەسەر کرەیتۆس دروست دەکەن. کرەیتۆس بە هێواشی بیر لە خۆی و ڕابردووی دەکاتەوە کە نابێ ببێتە هۆکاری سەرەکی بۆ ڕاگنەڕۆک، چونکە بە هاتنی لەوانەیە ئەیتریەس لەدەست بدا و خۆشی بمرێ و نەتوانێ ئەیتریەس ڕزگار بکا. ئەیتریەس هەرچۆنێک بێ یەکەم گەشتی خۆی بۆ ئازگارد دەکا. ئازگارد مەملەکەتی ئۆدن و منداڵەکانی، مەملەکەتێکی زیندوو و ناوازە و دانیشتوانی میدگارد لە دەرەوەی دیوارەکانی ئازگارد دانراون. ئەیتریەس بەسەر دیوارەکان سەردەکەوێ. بۆ یەکەم جار چاوی بە هایمداڵ دەکەوێ، یەکێ لە جەنەڕاڵ و خوداکانی ژێر دەسەڵاتی ئۆدن، دەستە ڕاستی ئۆدن. تەنانەت هایمداڵ لە پێش ثۆڕە بۆ ئۆدن. ئەیتریەس چاوی بە ثۆڕ و هەروەها ئۆدن ئۆڵفادەر دەکەوێ. ئۆدن تێرێک لە واقیع دەدۆزێتەوە، لە ڕێگەی ئەم دەرچەیەوە دەتوانێ زانیاری بێکۆتایی دەستکەوێ. لەسەر دروستبوون و لەناوچوونی گەردوون. ئۆدن جارێک هەوڵی کردنەوەی ئەم دەرچەیەی داوە، بەڵام هەرچەندە کە زۆر بەهێزە و Allfather ی هەموو نۆرسە، کەچی لە ئەنجامدا بەهۆی بەهێزی دەرچەکە چاوێکی لەدەستداوە. ئۆدن پێی وایە ماسکێک هەیە دەتوانێت لە ڕێگەیەوە سەیری ناو ئەو دەرچەیە بکا، بەڵام پارچەکانی ئەو ماسکە لە هەر نۆ مەملەکەتەکە ون بوون و ناتوانێت بیاندۆزێتەوە و هەستیان پێ ناکا. پێویستی بە کەسێکی وەکو لۆکی یاخود ئەیتریەسە بەدوایاندا بگەڕێ. ئۆدن داوا لە ثۆر دەکات لەگەڵ ئەیتریەس ئەو گەشتانە ئەنجام بدەن. لە یەکێ لە ئەرکەکان ئەیتریەس لەگەڵ ثرودی کچی ثۆر ئەو گەشتە دەکات. بەمە بەدیار دەکەوێت کەوا ثرود وەکو باوکی کەسێکی زۆر خراپ نییە، کاریگەری ئۆدنی زۆر لەسەر نییە، زیاتر کاریگەری دایکی لەسەرە کە ناوی سیفە. ئەیتریەس ماسکەکان بە هەر شێوەیەک بێ دەدۆزێتەوە. لە ئەرکێک لەگەڵ ثۆرە و دوا ماسک دەدۆزێتەوە، بەڵام لەو کاتەدا ئۆدن و سیف بەیەکەوە دێنە لایان. سیف قەناعەت بە ثۆر دێنێ کە خانەوادەکەی لە هەموو شتێک گرنگترە، بە گوێی ئۆدنی باوکی نەکا. ثۆر هەوڵی کوشتنی ئەیتریەس دەدا، ئەیتریەس بۆ لای باوکی ڕادەکا. لە لاکەی دیکەوە کرەیتۆس پەیوەندییەکانی لەگەڵ فرەیا چاک دەکاتەوە. فرەیا بە هاوکاری کرەیتۆس و فەنریری برای، ئەو جادووە لەناو دەبەن کە ئۆدن لەسەر فرەیا کردوویەتی تا نەتوانێ گەشت بۆ مەملەکەتەکانی دیکە بکا بە ئازادی. فرەیا تێدەگا و دەزانێ کەوا ئۆدن دوژمنی یەکەمە و دەبێ هەموو هەوڵێک بدەن بۆ لەناوبردنی. وە ئەیتریەس بە شێوەیەکی خۆنەویستانە گەشتێک بۆ ئایرن وود دەکا. بۆی بەدیار دەکەوێ ئەو دارستانە لە یۆتنهایمە، بەڵام دارستانێکی نهێنییە، تەنیا زەبەلاحەکان لەوێن. لەوێ ئانگەر بۆدا دەبینین، کچێک ناسناوی دوا giant یاخود دوا زەبەلاحی پێدراوە. دەبینێت ئەو کەسەی لە قەدەری نووسراوە دەبێ یەکتر ببینن. لەوێ ئانگەر بۆدا بە ئەیتریەس دەڵێ زەبەلاحەکان بەشێکی زۆریان ماون، بەڵام ڕۆحی خۆیان لەناو ئەو جۆرە کلایانە شاردووەتەوە کە دەکرێ ڕۆحەکەیان بە بەرگی هەر بوونەوەرێکەوە بنرێ. ئەیتریەس ڕۆڵی زەبەلاحێک بە ناوی یۆرمەگاندەر دەخاتە ناو لاشەی مارێکی مردوو. ئەو مارە بەهۆی ڕۆحی زەبەلاحەکەی تێیدایە، قەبارەکەی بەردەوام لە گەشەدایە و لە ڕاگنەڕۆک ڕۆڵێکی سەرەکی دەبێ و لە کۆتاییدا دەبێتە ئەو یۆرمەگاندەرەی لە بەشی ڕابردوو لە God of War ی 2018 بینیمان و کرەیتۆس و ئەیتریەسی ناسیەوە. کرەیتۆس بۆ ئەوەی لە قەدەر دڵنیا بێتەوە کە داهاتوویان چۆنە و هاوشێوەی ڕابردووی خۆی، دەبێ قەدەر خوێنەران و ئەو کەسانەی قەدەر دەنووسن بدۆزێتەوە. بە جۆرە ئەسپێکی تایبەت لەگەڵ فرەیا گەشت بۆ لای سێ خوشکەکەی قەدەر دەکەن. کە هاوشێوەی خوشکانی فەیتی یاریەکانی کلاسیکی God of War ە کە لە God of War Ascension زیاتر لێیان دەزانین. ئەو سێ خوشکە قەدەرانە بە کرەیتۆس دەڵێن قەدەریان نووسراوە لەسەر ئەساسی ئەوەی کە چ بڕیارێک دەدەن، گەر بێت و لە بڕیارەکانی خۆی پەشیمان ببنەوە یان بگۆڕێن ئەوا قەدەریشیان دەگۆڕێ، بەڵام چونکە کرەیتۆس خوداکوژە و کەسێکی ڕووخێنەرە نەک بنیاتنەر بۆیە قەدەر و داهاتووی مردنی زۆری تێدایە. مردنی خۆشەویستانی تێدایە. لەوێ کرەیتۆس بۆی بەدیار دەکەوێت کەوا لەوانەیە هایمداڵ ئەیتریەس بکوژێ و خۆشی دەبێ قەدەرێکی جیاواز هەڵبژێرێ لە ڕێگەی ئەوەی ببێتە کەسێکی بنیاتنەر، گەرچی سروشتی ئەو لەوەتەی هەیە هەر ڕووخێنەر و بکوژ بووە. دەبێ بە قسەی فەی هاوژینی بکا ببێتە بنیاتنەری چاکە و پارێزەری ئەیتریەسی کوڕیان. فرێیا بە کرەیتۆس دەڵێ دەبێ هایمداڵ بکوژن گەر بیانەوێ بەسەر ئۆدندا زاڵ بن، چونکە هایمداڵ توانایەکی هەیە کە کەس ناتوانێ لێی بدا بەهۆی بینینی نیازی خەڵکی پێشبینی داهاتوویان. کرەیتۆس قەدەری ئەیتریەس دەبینێ کە لەلایەن هایمداڵەوە دەکوژرێ، بۆیەش داوا لە برۆک و سێندری دەکا جۆرە چەکێک دروست بکەن بتوانێ خودایەکی وەکو هایمداڵ بکوژێ. برۆک ئامادەیە کرەیتۆس بباتە سڤارتڵفایم بۆ لای خانمەکە، The Lady، تا ئەو جۆرە چەکە دروست بکا کە دەتوانێ خودایەکی ئەیسیەر بکوژێ. وشەی ئەیسیەر لە دانیشتوانی ئازگاردەوە هاتووە، بە خوداکانیان دەوترێ ئەیسیەر، بە خوداکانی ڤانەهایم بۆ نموونە دەوترێ ڤانیەر. سیندری حەز ناکا برۆک بچێتە لای خانمەکە، چونکە سندری نهێنیەکی بڕۆکی شاردووەتەوە کە بڕۆک لە ڕابردوو گیانی لەدەستداوە و مردووە، سندری لە خۆشەویستی برایەکەیەوە دەچێتە هێڵهایم و لەوێ تەنیا دەتوانێت سێ بەشی ڕۆحەکەی بگەڕێنێتەوە، بۆیەش بڕۆک ڕەنگی مردووانی هەیە و ڕەنگی پێستی شینە. وە کاتێک بڕۆک و کرەیتۆس دەچنە سڤارتڵفایم، مەملەکەتی قەزەمەکان، دانیشتوانی ئەو مەملەکەتە بە surprise ەوە بڕۆک دەبینن. چونکە دەزانن کەوا بڕۆک مردووە. کرەیتۆس و بڕۆک دەچنە لای خانمەکە کە حۆریەکی دەریایە. ئەو حۆریە کەرستەی دروستکردنی چەکەکە وەردەگرێ و پێویستی بە خوێنی خودایەک هەیە، خوێنە یۆنانیەکەی کرەیتۆس وەردەگرێ و چەکەکەیان بۆ دروست دەکا کە spear ێکی ناوازەیە. بەڵام قسە لەگەڵ بڕۆک ناکە و کاردانەوەی بەرامبەر بڕۆک نییە. ممیر زیرەکترین پیاوی زیندووی جیهان دەڵێ ئەو جۆرە حۆریانە قسە لەگەڵ کەسانێک ناکەن ڕۆحیان نەبێ یاخود ڕۆحیان تەواو نەبێ. بڕۆک ئینجا بۆی بەدیار دەکەوێ کەوا ئەو مردووە و زیندوو کراوەتەوە بەڵام سێ بەشی ڕۆحەکەی تێدایە. کرەیتۆس ناچارە لە ڤاناهایم ڕووبەڕووی هایمداڵ ببێتەوە، خودایەک کە کەس ناتوانێ پەنجەیەکی لێ بدا بەهۆی ئەوەی توانای هەیە نیازی خەڵکی بخوێنێتەوە، بەڵام بەهۆی چەکە نوێیەکەی کە spear ێکی پێشبینی نەکراوە دەتوانێ ببێتە دەیان پارچە وا لە هایمداڵ بکا بشێوێ نەتوانێ سەرجەم پارچەکانی داهاتووەکانیان ببینێ. کرەیتۆس لە کۆتاییدا خودایەکی دیکەش دەکوژێ کە هایمداڵە و هایمداڵ horn ی ڕاگنەڕۆکەکەی لەلایە کە بەو horn ەوە سەرجەم دەرگاکانی مەملەکەتەکان دەکرێنەوە و دەتوانن گەشت بۆ ئازگارد بکەن و دەتوانین بڵێین لێرەوە ڕاگنەڕۆک دەست پێ دەکا. ئەیتریەس دەگەڕێتەوە لای باوک و هاوڕێکانی، لەوێ تیەر دەڵێ ئێستا ئەوان ئامادەن و هەموو شتێک ئامادەیە، بەڵام تەنیا ئەو دەزانێ کە چۆن دەرگای ئازگارد بکرێتەوە، بەڵام بڕۆک گومانی بۆ دروست دەبێ، چونکە جگە لە ئۆدن کەسی دیکە بۆی نییە ئەو گەشتە بکا بۆ ئازگارد، بۆیەش surprise ە گەورەکە ئاشکرا دەبێ کەوا ئۆدنی ئۆڵفادەر بەهۆی جادوویەکی خۆیەوە خۆی کردووەتە تیەر، لە سەرەتای یارییەکەوە تیەر هەر ئۆدن بووە، بەردەوام هەنگاوێک لە پێشیان بووە. ئۆدن بڕۆک دەکوژێ و دەگەڕێتەوە بۆ ئازگارد بەبێ ماسکەکەی ئەیتریەس، واتە تیەر ئەگەری هەیە مردوو بێ. کرەیتۆس بە یەک مەرج ڕازییە بەشداری لە ڕاگنەڕۆک بکا، ئەوان نەبنە هۆکاری دەستپێکردنی، بەڵکو هۆکارێک بن بۆ چارەسەر، نەک کوشتنی خەڵکی بێتاوان. بۆ ئەوەی ڕاگنەڕۆکیش دەست پێ بکا، ئەیتریەس و کرەیتۆس دوا گەشتی خۆیان پێش ڕاگنەڕۆک ئەنجام دەدەن بۆ مەملەکەتی موسڵهایم، بۆ لای زەبەلاحێکی خۆحەشاردەر بە ناوی سێتر. یەکەم زەبەلاحی ئاگری یۆتنهایمیە و دوا زەبەلاحی ئاگری یۆتنهایمیشە کە بەوە دەناسرێ دڵی خۆشەویستەکە و هاوژینەکەی لە خۆیدا هەڵگرتووە. کرەیتۆس و ئەیتریەس دەچنە لای و پێی دەڵێن کەوا قەدەرەکەی خۆی دەبێ جێبەجێ بکا، ئەویش گەورەکردنی قەبارەی خۆیتی و ببێتە ڕاگنەڕۆک و ئازگارد لەناو ببا. سێتر ڕازی دەبێ بە blade ەکانی کرەیتۆس دەتوانێ ئەو کارە بکا، چونکە blade ەکانی کرەیتۆس لە جۆرە ئاگرێک پێکهاتوون پێی دەوترێ primordial fire، واتە ئەو ئاگرەی پێش هەبوونی هیچ شتێک هەر هەبووە لەلایەن ئەو کەسەی کە خوداکانیشی دروست کردووە، سەردەمی دروستبوونی هەر شتێک. سێتر قەبارەی خۆی گەورە دەکا و کرەیتۆس بۆ دواجار لەگەڵ ئەیتریەس دواخەوی ئارامی پێش ڕۆژە گەورەکە کە ڕاگنەڕۆکە دەکەن. کرەیتۆس هۆڕنەکەی ڕاگنەڕۆک لێدەدا و دەرگاکان دەکرێنەوە دەچنە ئازگارد، کەوا ئۆدن ئامادەکاری پێشوەختەی کردبوو و هەوڵی پاراستنی دیوارەکان دەدا لە ڕێگەی بەکارهێنانی قەزەمەکان و دانیشتوانی میدگارد وەکو درعێکی مرۆڤی. بەڵام کرەیتۆس بە ئەیتریەس دەڵێ کەوا دەبێت دڵی خۆی بۆ غەم و پەژارە و ئازاری خەڵکی دیکە بکاتەوە نەک دایبخا، کەوا لە بەشی ڕابردوو بە پێچەوانەوە بە ئەیتریەسی وت کە دەبێت دڵی خۆی بۆ غەم و پەژارە و ئازاری بەرامبەرەکەی دابخا. واتە نابێ خەڵکی بێتاوان ببنە قوربانی لە پێناو سەرکەوتنی ئەوان. لە دوورەوە دەبینین مارە گەورە نوێیەکە قەبارەکەی زۆر گەورە بووە، ئەمە مارەکەی میدگارد نییە، بەڵکو مارەکەی ئایرۆن وودە قەبارەی گەورە بووە و لەگەڵ ثۆر شەڕ دەکا. لە کاتی شەڕەکەش ثۆر ئەوەندە بەهێز لێی دەدا و بەهۆی کرانەوەی دەرگاکان و تێری مەملەکەتەکان مارە گەورەکە دەچێتەوە ڕابردوو و دەکەوێتەوە میدگارد، بۆیەش لە سەرەتای یاری God of War ی 2018 ئەو مارە دەبینین کە ڕقی لە ثۆرە، چونکە پێشتر لە ڕاگنەڕۆک شەڕی لەگەڵ ثۆر کردووە کە دەکاتە داهاتووی کرەیتۆس و ئەیتریەس. ثۆر وا دەزانێ کەوا ئەیتریەس و کرەیتۆس هێرش دەکەنە سەر ثرودی کچی، بە هەڵە لێیان تێدەگا، بۆیەش هێرش دەکاتە سەر کرەیتۆس و شەڕێکی خوێناوی ئەنجام دەدەن. کرەیتۆس ثۆر دەبەزێنێ، بەڵام نایکوژێ و پێی دەڵێ کەوا ئەوان نابێ ببنە خودای ڕووخێنەر، دەبێت ببنە خودای بنیاتنەر. وە ثرود بە باوکی دەڵێ کەوا کرەیتۆس و ئەیتریەس بکوژی ئەوان نین، بەڵکو تەنیا دوژمنی ئۆدنن. ثۆر چەکوشەکەی فڕێ دەدا، بەو قەدرە ڕازی دەبێ کە کرەیتۆس پێی دەڵێ. بەڵام ئۆدن چونکە کەسێکی خۆپەرستە و ثۆڕی کوڕی تەنیا وەکو چەکێک دەبینێ، ئۆدن بە چەکە بەناوبانگەکەی خۆی کە spear ێکە دەتوانێ هەموو خودایەکی ئەیسیەر بکوژێ لە نۆرس، ئۆدن ثۆڕی کوڕی دەکوژێ. هۆکاری ڕقەکەی ئۆدن بەرامبەر بە ثۆر بۆ ئەوە دەگەڕێتەوە دەنگۆ هەیە لە ئاسگارد ثۆر بەبێ پرسی ئۆدن دایکی خۆی کوشتووە، واتە هاوژینی ئۆدنی کوشتووە، چونکە زەبەلاح بووە لە giant ەکان بۆ ئەو ئافرەتە لەو کاتەی کەوا مەملەکەتی هەردوولا لە جەنگدا بوون. ئۆدن هەرگیز لە ثۆر خۆش نەبووە، بەڵام پێویستیشی پێی بووە چونکە ئۆدن تاقەتی شەڕکردنی نەماوە و تەنیا بەدوای زانیاری بێکۆتایی گەڕاوە. کرەیتۆس ڕووبەڕووی ئۆدن دەبێتەوە، لە کۆتاییدا ئۆڵفادەر لەناو دەچێ، بەڵام ڕاگنەڕۆک هێرش دەکاتە سەر ماڵەکەی ئۆدن و ئاسگارد لەناو دەبا و ڕاگنەڕۆک بە کۆتا دێ. کرەیتۆس و ئەیتریەس و تەواوی بەشداربووانی ئەو جەنگە دەگەڕێنەوە میدگارد، لەوێ کرەیتۆس ماڵئاوایی لە ئەیتریەس دەکا، پێی دەڵێ ئێستا دەتوانێ بچێت بەدوای زەبەلاحەکانی دیکە بگەڕێ لە گەردوونی گەورە کە ماون. کرەیتۆس بە گریانەوە دەڵێ لۆکی با بڕوا، بەڵام ئەیتریەس لە دڵمدا دەمێنێتەوە. کرەیتۆس دەبینین بە تەواوەتی قەدەرەکەی خۆی گۆڕی و قەدەری لۆکی و ئەیتریەسشی گۆڕی و کرەیتۆس بۆ یەکەم جار دەبینین فرمێسک بۆ ئەیتریەس دەڕێژێ. زۆری پێ ناچێ دیوارێکی دیکەی قەدەرە نووسراوەکان دەبینین کە بەشێکی ڕووخاوە، بۆی ڕوون دەبێتەوە کەوا فەی بە ئەنقەست قەدەری مردنی کرەیتۆسی نیشانی هەردووکیان دا تا جیاواز لەو قەدەرانە هەنگاو بنێن، گەرنا قەدەرە ڕاستەقینەکە بریتیە لەوەی کرەیتۆس لەسەر پایی نۆڕس بوەستێ، axe ەکەی هەڵگرێ، بە ڕەنگە زێڕیەکەی زەبەلاحەکان لەلایەن خەڵکیەوە بپەرسترێ، کڕنوشی بۆ ببەن، چونکە کرەیتۆس ئەو خودایەیە بپەرسترێ کە پێشتر ئۆدن پێی وتبوو تۆ چ خودایەکی کە کەس نزات بۆ ناکا، کەس ناتپەرستێ. بەڵام کرەیتۆس ئێستا بە فەرمی بۆ خودایەکی پەرستراو و نزابۆکراو شوێنی ئۆدنی ئۆڵفادەر لە نۆرس دەگرێتەوە، بەڵام خودایەکی بنیاتنەر نەک ڕوخێنەر. کرەیتۆس لەگەڵ ئەم قەدەرە دەهەژێ، بە فریا و ممیێر دەڵێ کە کاری زۆریان ماوە بۆ بنیاتنانەوەی مەملەکەتەکەیان و یارمەتیدانی دانیشتووانیان وەکو گەورەترین خودای نۆرس. یاریەکە بە فەرمی لە دوای ئەرکێکی side mission کۆتایی دێ، گەر بێت و دوای یاریەکە گەشت بۆ سڤارتڵفایم بکەی لەوێ لەگەڵ هاوڕێیان هەڵدەستن بە خودا حافیزی بۆ بڕۆک، لاشەکەی لەسەر ڕووبار و ئاگری سڤارتڵفایم دەنێردرێ. بەڵام سیندری ئێستا دەستی بە هەستی ڕق و کینە بەرامبەر ئەیتریەس و کرەیتۆس کردووە، چونکە ئەوان بوونە هۆکاری گیان لەدەستدانی تاهەتایی بڕۆک، چونکە ئەمجارە ناتواندرێ بڕۆک بهێندرێتەوە، بۆیەش لەوانەیە لە داهاتوو سیندری ببێتە خراپەکار و هەوڵی کوشتنی کرەیتۆس و ئەیتریەس بدا. ئەمە کۆتایی یاریەکەیە و بەپێی قسەی نووسری ئەو چیڕۆکە بێ لەوانەیە لە چیڕۆکی داهاتوو focus بخرێتە سەر گەشتەکەی ئەیتریەس بەدوای زەبەلاحەکان بگەڕێ لە گەردوونی گەورەدا. چونکە گەردوون هەیە، گەردوونی گەورەش هەیە. نۆڕس خۆی گەردوونێکە، بەڵام گەردوونی گەورە یۆنان، نۆرس، مسڕ، ژاپۆن، چین و هیندستانی تێدایە، بۆیەش لەوانەیە ئەو گەشتە بکرێتە یارییەک تێیدا ئەیتریەس بەدوای زەبەلاحەکان بگەڕێ لە گەردوونی گەورەدا، لەوێش تووشی کێشە بێ کرەیتۆس بە هانایەوە بچێ. هاوشێوەی کۆتاییەکەی دوا یاری God of War ی 2005 کەوا دیمەنی ئێستای جیهانی نیشاندا کەوا لەوانەیە کرەیتۆس بێتە سەردەمی ئێستا کە ئەستەمە ئەو کارە ئێستا بکرێ، بەڵام دەکرێ ئەیتریەس و کرەیتۆس لە شوێنێکی وەکو مسڕ ببینرێ، چونکە پێش دروستبوونی God of War ی 2018 بڕیار بوو God of War ی 2018 لەسەر مسڕ بێ، بەڵام دواتر گۆڕدرا بۆ نۆرس. لەوانەیە لە مسڕ بەدوای زەبەلاحەکان بگەڕێن کە ڕایان کردبێ بۆ ئەو گەردوونە، یان لە ڕێگەی جیهانی ڕۆحەکانی مسڕەوە فەی، دایکی ئەیتریەس و هاوژینی کرەیتۆس بدۆزنەوە، قسەی لەگەڵ بکەن یاخود بیهێننەوە سەر ژیان. ئەمە شیکردنەوەیەکی spoil ی یاریەکە بوو، بێگومان شیکردنەوەی هەموو شتێک نەبوو، بەڵام چیرۆکەکەیە بەگشتی. بەهیوای ئەوەی سوودی لێ وەربگرن. زۆر سوپاستان دەکەم دوگمەی like، subscribe لەبیر نەکەن بۆ پشتگیری کردن لەو جۆرە ڤیدیۆیانە لەناو channel ی ژیر.